دلاوەر بەرزنجی پۆلیسی هاتوچۆ لە کاتێک لە دەوامی ڕەسمی بووە لە بەڕێوەبەرایەتی دەست بەسەرداگرتنی هاتوچۆی هەولێر لەلایەن هاوپیشەکەیەوە دەکوژرێت. جەستەی دلاوەری تەمەن 33 ساڵ کە خێرزاندارە و خاوەنی سێ منداڵ بوو، شوێنەواری پێنج فیشەک لەسەریە و بە وتەی کەسوکاری، شایەتحاڵی دۆسیەیەکی گەندەڵی و وەرگرتنی بەرتیل بووە کە تێیدا چەند ئەفسەرێک تێوەگلاون و دەستگیرکراون. مەجموعەک پێش ئێستا مەجموعە زابتەک مەجموعە کەسەک لەبەر ڕەشوە و لەبەر تەزویرات و شتی وا گیراینە ئەوە یەکێک لە شایەدەکان بوو یەکێک لە شایەدەکان بوو ئەوە جارێ وشیان گرتی لەگەر وی بووە ئەو شتە حکومەت دەبی پێستی. ڕووداوەکە لە نێو بەڕێوەبەرایەتی دەستبەسەرداگرتنی هاتوچۆی هەولێر ڕوویداوە و دلاوەر و هاوپیشەکەی لە کاتی ئەرک و دەوامی ڕەسمیدا بوونە. کەسوکاری دلاوەر دەڵێن، دوای ئەوەی دلاوەر و هاوپیشەکەی چاویان بەیەک کەوتووە، ڕاستەوخۆ هاوپیشەکەی تەقەی لێکردووە و بەو هۆیەوە گیانی لەدەستداوە. دەشڵێن ڕووداوەکە پلانی بۆ داڕێژرابوو، چونکە بکوژەکە دوای ڕووداوەکە تەلەفۆنێکی بۆ هاتووە و تێیدا جەختی کردۆتەوە کە دلاوەری کوشتووە. تەلەفۆنی کردە دەرێ ئەوە کوشتمەوە بە تەلەفۆن تەسویرەکان بە دیار دەکەی ئا بەڵێ بەڵێ ئا بەڵێ تازە دەژی کرا بەڵێ نا دەرێ تەلەفۆنی لۆ هاتووە دەرێ ئەوە کوشتم بەڵێ بەڵێ دەبی پیلامی چکەوە هاتێ سەلامی لێ دەکە یەک دقەیە یەک دقە سەلامی لێ دەکە ئەو جەلی دو دوای دەستۆ سەری لێشی داتەوە. پۆلیسە بکوژەکە دوای کوشتنی هاوپیشەکەی هەڵهات پێش ئەوەی لەلایەن پۆلیسی هەولێرەوە دەستگیربکرێتن و لە ئێستاشدا لێکۆڵینەوەکانی پۆلیس لەبارەی ڕووداوەکە بەردەوامە و بکوژەکەش دەستگیرکراوە. قارەمان جەوهەر، کوردسات نیوز، هەولێر.